دوای کۆبوونەوە لەگەڵ سەرۆکایەتی هەرێمی کوردستان و شاندی ئەنجومەنی باڵای ڕێفراندۆم پێکهاتەکانی کریستیان و تورکمانەکانی باشووری کوردستان چەندین داواکاریان پێشکەش کرد کە لە نێو داواکاریەکان دیاریکردنی پێگەیانە لەناو دەستوری دەوڵەتی کوردستان هەروەها دڵنیا بکرێنەوە لە پاراستنی ئەرک و مافەکانیان مرۆ هاتین بەناسەکەی بزانی شراکەت چۆن دەبێتن مۆقعی تورکمان لەکوێ دەبێتن ئەگەر هاتوو لە ناو دەستوری کوردستاندا دووەم ملەتە لازمە کێشەکانی پێش و هەمووی حەل بکرێتن وەکو دەوڵەت بزانین تورکمان چی ئەکات چی تەقدیمەکە داواکاریمان ئەوەیە لەلایەن جەوازاتەوە لەلایەن بوتاقە ڕسمیەوە لەلایەن کتاباتی ڕسمیەوە لەلایەن مشارەکەمان لە حکومات لەلایەن سەفارات ینی داواکاری زۆرە هەرچەندە کریستیانەکان هەموو کات پاڵپشتی خۆیان بۆ سەربەخۆی کوردستان دەربڕیوە لەگەڵەوەشدا داواکارن دەوڵەتی کوردستان دەوڵەتی هاوڵاتی بێت و ئەرک بە هەموو پێکهاتەکانی بسپێرێت و لە هەمان کاتیشدا لە ڕووی پەروەردەییەوە گرنگیان پێبدرێ کۆبوونەوەمان کرد و مەتالیبی خۆمان پێشکەش کرد بەو لیژنەیە کە گرنگترینیانەوە بوو داوای هەرێمێکی فدرالی دەکەین لە ناو دەوڵەتی کوردستان و ئەو منتقانەی کە بە جوگرافیە مرتبط نینە بەو هەرێمە حکمی زاتیان هەبێ و ئەو منتقانەی کە ئەغلەبیەی سوکانیشمان نییە مرتبط بن بە قانونێک بە نیزامێکی خاص بەو هەرێمە مرتبط بن لە بەرامبەر داواکاری ئەم پێکهاتانە ئەندامێکی لێژنەی ئەنجومەنی باڵای ڕێفراندۆم بەڵێن دەداتە گەلی کوردستان کە دەوڵەتی کوردستان هی هەموو پێکهاتە و نەتەوە جیاوازەکان دەبێت و مافی هەمووشیان تێدا پارێزراو دەبێ حەزمان لێیە هەموو دڵنیابن کە ئەم وڵاتە وڵاتی هەمویانە کەس هەموو خاوەنن هەموو شەریکن هەموو تەرەفی سەرەکینە و دەوڵەتێک دەبێت وا ببیت هەموو ناسنامەی خۆ تێدا ببینین مافی خۆ تێدا ببینین خۆ بزانیت کە ئەمە شەریکە و هەموو ئینشاءاللە دڵنیا دەبن کە ئیشێکی باش دەبێت ئێمە وەکو بەغدا نابن کو بەغدا و حکومڕانی لە عێراق چۆن تەعامول لەگەل پێکهاتەکان بکەین ئێمە شوانە خێرێمە نمونەکی دیموکراسی دەبین دەوڵەتی مواتانە دروست دەکەین قانون سەروەر دەبێت هەموو کەس تێدا بەشدار دەبێت بەشداری حەقیقی ڕاستەقینە ئێستا هەموو لایەنە سیاسی و پێکهاتەکانی کوردستان ئامادەکاری دەکەن بۆ ئەوەی لە 25 ئەیلول بەشداری لە ڕێفراندۆمی سەربەخۆیی کوردستان بکەن بە مەبەستی ئەوەی ئایندەی تاکەکان لە دەوڵەتی کوردستاندا ڕۆشن بێت و مافی گەلی کوردستانیش پارێزراو بێت بەڵام لەگەڵەوەشدا پێکهاتەکانی کوردستان داواکاری تایبەتی خۆیان هەیە تاوەکو هەموو پێکهاتەکان لە دەوڵەتی کوردستان لە سەقامگیریدا بژین هێرۆم مەولوودی کوردستان 24 هەولێر